بە هیوای خەڵکی لوتی بەرزە بوو، لە باران ڕای کرد تووشی تەرزە بوو. وتی چەفتاڵی وا مەڵا ڕمیە، وتی مەیێژە مازت بڕیە. سەیەمین وتی هەر خۆم خاسم کرد، مازیان بڕیە دەنگم لێ نەکرد. جوولەکە ساڵێ هامان ئەکوژن، زۆردار هەر ڕۆژێ خوێنێ ئەمژن. بە جوانی سوتا دەنکە هەنارێ، بەخت ڕووی کردە دیگ و نەجارێ. سیاسەت بازی دەردێکی وایە، بۆ دەوڵەمەندیش هەر بێدەوایە. بۆیە جێرۆدەن هێندە بەوداوە، کوێر هەتا ئەمرێ بە هیوای چاوە. هیچ شارێ خۆشی ئەم شارەی نییە، بەڵام ڕەشەبا بوارەی نییە. چەندم پێخۆشە لە سایدەوەنێ، دانیشموژن مەشکە بژەنێ. باسەد تەیارە و بۆمبا بەگوێ بێ، من تەنها شڵقەی مەشکەم لەگوێ بێ.